تەوەری سێیەم و کۆتایی بەرنامەکەماندا باس لە هۆکارەکانی زۆربوونی زۆرێ لەو نەخۆشیان دەکەین کە لە ئێستادا بوونیان هەیە و لە دەستپێکیش ئاماژەمان پێکرد لە سەردەمانی زووتردا یاخود باو باپیرانمان کە بۆمان دەگێڕێتەوە کەمترین نەخۆشی بوونی هەبووە و لە ئێستادا زۆرێک نەخۆشی دروست بووە کە لە ڕابروودا هیچ بوونیان نەبووە. بزانین هۆکارەکانی بۆچی دەگەڕێتەوە و چارەسەریەکان لە ئایا لە ئاست پێویستی ئەوەیان کە ئەم نەخۆشیانە ڕووی لە زیادبوون کردووە. لەگەڵیشیدا باس لە چارەسەری سروشتی دەکەین، گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دلاوەر سەروەت چارەسەرکاری سروشتی و هاندەر و هیوابەخش. کاک دادوەر گیان بەخێر بێی. زۆر سوپاس قوربان. خەریک بڵێم ناوەکە غەڵەتە بابی دووەم جار ڕاستە کردەوە. ڕاستە زۆر سوپاس قوربان. غەڵەت نووسرابوو یاخوا بەخێر بێی. دەست خۆش زۆر سوپاس. دەزانین لە ئێستادا کۆمەڵێک نەخۆشی ڕووی لە زیادبوون کردووە و هەنێک نەخۆشی هەیە کە ساڵانی ڕابردووتر هەر بوونیان نەبوو. ئەم زۆربووی نەخۆشیانە بۆ چی ئەگەڕێتەوە؟ ئاسایی ئەمە بە نیسبەت زۆربووی نەخۆشیەوە حەقیقەتێک شتێک نیە تایبەت بێ بە ئێمە کوردستان، شتێکی جیهانیە. هێواش هێواش نەخۆشیەکان شتی سەیرترە بینین، بە یانی وایمان لێهاتووە هەندێک نەخۆشیمان لای ئێستا ئێمە وەکو سەنتەرەکان کە ڕەنگە لە ساڵانی ڕابردوو زۆر بە قورسی سەیرمان کردبێ، بەڵام ئێستا شتی زۆر جۆراوجۆرە بینین کە ئەڵێین وەکو چۆن ڵێ سەد خۆزگە بەو نەخۆشیانەی تر. گۆڕانێکی ژینگەی لە ئارایە کە وەکو وتم نەک لە کوردستان لە جیهانە شتێک کە هێواش هێواش نەخۆشی گۆڕان بە تایبەتی نەخۆشیە جینەکان وانەی پێوترێ بۆماوەییەکان کە ئەکرێت ئیتر هۆکارەکەی گۆڕانی عام کەش و هەوا بێت، خۆراک بێت بە شێوەیەکی گشتی و گۆڕینی lifestyle ی ژیان، یانی گۆڕینی ئەو شێوازە ژیانی کە لە پێشترا هەبووە جیاواز لەوەی کە ئێستا ئەکرێت. لەبەرئەوە ئەگەر تەحدیدی نەکەین چ نەخۆشێک بە شێوازێکی گشتی هێواش هێواش نەخۆشی چ لێرە بێت چ لە دەرەوەی وڵات بێت چ لە بە تەواوی جیهانا بێت هەم زیاد دەکا و هەم شتی سەیرتریش یەت ئیتر ئەمە چونکە یەک حەقیقەت هەیە ئێمە بزانین ئێمەی مرۆڤ کاینێکی سروشتین و بۆ گەشەکردن و بۆ بەردەوامیشمان پێویستمان بە ژینگەیەکی سروشتیە کاتێک گەزانی ئەم ژینگە سروشتیە تەواو تەواو لە سروشت بوونی خۆی دەرەچێت جا مرۆڤەکان خۆیان هەوڵی کردەی کرد بە گۆڕانکردنی بدەن، هەوڵی دروستکردنی بدەن، هەوڵی سەنعاتکردنی بدەن، ئەکەیتە ژینگەیەکی ناسروشتیەوە. ئێ تۆ کاینێکی سروشتی لە ژینگەیەکی ناسروشتی بێگومان بەرهەمەکانی داهاتووت سروشتی نابێت. لەبەرئەوە گرفتەکە هەم خۆمانی وەکو مرۆڤ و هەم گۆڕانێکیش هەیە کە ئیتر بمانەوێ نەمانەوێ ئێمەش ئەبێ بەرەو گۆڕان بچین. یەعنی ئەو شێوازە سروشتی تەندروستیەی جاران ڕەنگە کەم بێتەوە. ئەگەرچی زۆربەی توێژینەوەکان یەعنی ببورە لە کۆمەڵێک هۆزی بۆ منە هۆنزا هۆزێکمانە یان لە چیا لە چیاکانی هیمالا لە باکوور ڕۆژهەڵاتی هیندستان لە یابان لە ئەفەریقا زۆر هۆز هەیە تا ساڵانی پێشوو لە حەفتا هەشتاکان زۆر پزیشک و پسپۆر سەردانیان کردوون هۆکاری تەمەن درێژی ئەمانە بۆ چییە گەڕێتەوە لە کاتێکا بۆ منە یەکێک لەوانە هۆزی هۆنزایە تا 130 ساڵ 140 ساڵ بە دوور لە هەموو نەخۆشیەکان بوون. یانی ئەوە بۆ ئەوە ڕۆمە بەسم فاکتەرێکە کە زۆر گرنگە ئێستا ئێمە بێ ئاگاین لەوەی کە بۆتە هۆی دروست بوونی زۆربەی نەخۆشیەکانمان تا بە دیاریکراوی لە تا ساڵی 1970 ئەو ئەو هۆزەی کە باسی ئەکەم لێکۆڵینەوەیان کردووە ئەتا بیرمە لە شوێنێک خوێندمەوەیەکە لە توێژینەوەکان ئەڵێ پرسیاری نەخۆشی شەکرەیان کردو هەر وشەکەیان نەبووە یانی وشەی شەکرە نەبووە لەوێ شێرپەنجە هەر نەیانزانیوە چییە. بەڵام کە بەدواداچوونەکەن بۆ خۆراکەکانیان هەر ئەو خۆراکە سروشتیانە ئەخۆن کە باو و باپیرانی لەسەری هاتوون دوور لەو خۆراکە پرۆسێس کراوانەی کە ئێستا لە شار و لە مارکێتەکانا هەیە. بەڵام بەداخەوە لە دوای 1980 ئەو شوێنەی کە من ئەڵێم قیری بۆ چوو، بازرگانی بۆ چوو، شوێن و نیشتەجێنوبوو چوو، ئیتر نەخۆشییەکان هێواش هێواش زیادی کرد و ساوەکو ئێمە هیچ فەرقێکیان نییە، بگرە نەخۆشیان زیاترە کەمتر نییە لە ئێمە. کاتێک لێکۆڵینەوە ئەکرێت یەکێک لەو خواردنانەی کە ئەوان بەکاری نایەنن دوورن لە هەموو شەکرێکی دەستکرد، دوورن لە هەموو خواردنێکی پرۆسێس کراو، دوورن لە هەموو چەوریکی دەستکرد. ئەمە پێمان دەڵێ چی؟ جا ئەمە ڕاستە بۆ قەومێک، من جارێک لە پرۆگرامێک تریش ئەوەم وتووە، قەومێکی تر بۆ نموونە لە یابان لە سەد ساڵی هەموو جەماعەتێک خەریکی بالەکردنە، خەریکی یاری دوو گۆڵین. زۆر ئاسایە لە سەد ساڵی لە نەوەد ساڵی تۆ خەریکی ئەوە بیت. ئەوانیش لێیان ئەپرسن ئەڵێ بەس خەریکی ئەو خواردنانەی کە خۆمان ئەیچێنین و خۆمان بەرهەمێنین و خۆمان دروستیەکەین دوور لەو خواردنە لە قوتوو نراوانە و دروستکراوانەی دەستی مرۆڤ. چونکە بە شێوەیەکی گشتی ئەگەر بچینە ناوینەوە زۆر مادەی ئەوەی کە پێوترێ مەوادی حافیزە زۆر مادەی کیمیایی کە چۆن بڵێ کاریگەریکی زۆر هەیە لەسەر جەستە بە مروری زەمەن بەردەوام بوونیان. ئەمە بۆ ئەفریقاش ڕاستە، ئەمە بۆ هیندستانیش ڕاستە. بە نیسبەت ئێمەوە لە کوردستان ئێمەش ئەگەر سەیرێکی ساڵانی پێشووی خۆمان بکەین باوباپیرانمان ڕەنگە هەتا سەد ساڵیش نەوەد ساڵیش نەیانزانیبێ شەکرە و شێرپەنجە و جەڵدە چییە. ئەوەنەش دوور نییە هەر لەم لادێیانەی خۆمان. بەڵام لە کاتێکیشا ڕەنگە زۆر خواردنیان خواردبێ ئێمە ڕەنگە ئەو خواردنەش نەخۆین ئێستا. ئەگەڕێتەوە بۆ چەند شتێک. یەکەم کەمی جووڵە. ئێمە زانین جوڵە یەکێکە لە گرنگترین چارەسەرەکان کە ئێستا لە بەردەوام باسی چارەسەری سروشتیەکەین بە شێوازێکی گشتی و وەرزش زۆر زۆر گرنگە. دوو، ئەو خواردنانەی کە خۆت بەرهەمێنی تۆ گرنگ نییە لێرە سەیرێکی کابرای یابانی و یان هیندی بکەی بزانی چییە خوا تۆش دەست کەیتەوە بە ئەوە چکەوە تۆ لەسەر ئەو ڕاناچیت ئێمە زانین پێکهاتەی یەکێکمان خانە و جینە جینەکانی تۆ لەسەر چی دروست بووە تۆ فێری ئەوە نەبووی ئەو خواردنە بخۆی بەڵام سەیرێکی باو و باپیرانی خۆت چیان خواردووە هەمان ئەو جینە بۆ تۆ گوازراوەتەوە تۆش لەسەر ئەو خواردنە ئەکرێ باش بی زۆرمان هەیە ڕەنگە من حەساسیەتم بە خواردنێک هەبێ کە باوکم پێی هەیەتی یان من نەتوانم شتێ بخۆم کە ئەویش باپیریشم پێی نەیتوانی بخوا ئەمە شتێکی بۆ ماوەی جینی ئەکرێ بوازرێتەوە یەکێک لەبەرەوە گرنگە سەیری خۆت بکەی بزانین تۆ لە کوێ گەورە بووی چییە خۆی چیتان خواردووە لەسەرەوە بڕۆم دوو دوورکەوتنەوە لەو هەرچەند ئەمە شتێک نییە لێی بتوانی 100% لێی دوور بکەویتەوە بەڵام هەتا کەم کرێتەوە باشترە لەو خواردنە process کراوانە لەو ئامادەکراوانە لەوانەی کە دەستکردن لە شەکرە دەستکردەکان باوەڕکە یەکێک لە توێژینەوەکان ئەڵێ سەردانی شوێنێکیان کردووە کە پرسیاریان کردووە ئەمانە چەوریی زۆر ئەخۆن بەڵام چەوریی سروشتی چونکە چەوری یەکێکە لە پێکهاتە سروشتی و گرینگەکان بۆ جەستەی ئێمە کە خانە پێویستیەتی چەوریی سروشتیان خواردوە وتیانە ئەبێ نەخۆشی دڵیان زۆر بێ کاتێک توێژینەوە و فەحس کرا ئەملاولا نا زۆر بەداخەوە یانی بەوەی کە ئەوان بیریان لێکردۆتەوە نەبووە لە توێژینەوەکە بەڵام دواتر دەرکەوتووە کە خواردنی مۆدێرنیان بۆ گەیشتووە کە شەکریان پێ گەیشتووە، شەکر یەکێکە لە یانی لەو بازنەیەکی سوورە بۆ هەموو نەخۆشیەکان ئەنجا نەخۆشیەکانی دڵ زیادی کردووە یعنی شێوازە سروشتیەکە خواردنەکە هەر چۆرێک بێت مادام تۆ لە شێوازێکی سروشتی گەورە بووی پەروەردە بووی ئەکرێ زیانی کەمتر بێت لەو خواردنەی کە تۆ پێت وایە مۆدێرن و تازەیە و پاک و ناو قوتووە و شەکرێکی زۆرە و چێژی لێ ببینی ڕێژەیەکی زۆر نەخۆشی بەدوای خۆیانێ بە مروری زەمەن کەواتە هۆکارەکان بە گشتی یەکەم کەمکردنەوەی جوڵێ، دوو زۆر تەداخول کردنی ئەم خواردنە مۆدێرنانەیە کە ئێمە فێری نەبووین و جەستەی تۆ پێی ڕانەهاتووە، دوورکەوتنەوەیە لە سروشتی خۆت. ئەمانە بە گشتین، ئەگەرنا ورد بینەوە شتی زۆر زۆرتر هەیە. زۆر باشە کاک دادوەر یانی ئەمانی جەنابت ئاماژەت پێکردن هەمووی دروست و دەقیق وایە بەڵام یانی گەر قسەیەکیش کەین بەڕاستی خەڵک ئێستا سەری لێ تێکچووە دەوترێت ڕۆنی سروشتی و ڕۆنی ئەوەی کە هەیە بخۆن لەولا کەسێک ئەڵێ نە ئەمە زەرەریە یەکێک ئەڵێ شەکر بخۆن یەکێک ئەڵێ نە مەیخۆن یەکێک ئەڵێ میوە بخۆ یەکێک ئەڵێ مەیخۆ بەڕاستی خەڵک ئێستا لە لەم هەموو social media و لەم هەموو وتانەی کە ئێستا تۆ باسی شتی سروشتەکەی ئێ میوە خۆی سروشتیە ئێمە کەسمان هەیە ئەڵێ میوە هەر نابێ بخورێ هەردووکیان ڕاستە. مەبەستم یانی ئێستا خەڵک سەری لێ تێکچوو چۆن لە نێوان ئەم هەموو ژاوە ژاو و ئەو هەموو بخۆ و مەخۆ بکە و مەکەی چی بکا زۆر بەڕاستی؟ باش یەکەم شت ڕاستە کە ئێمە ئەڵێن شتی سروشتی بەداخەوە ئێستا بۆنمە باسی چەوریەکەی یا باسی میوەکەی بەڵام بێ ئاگاین لەوەی ئەرێ هەر بەڕاستی دارەکە خۆی سروشتیە؟ هەر بەڕاستی حەیوانەکە بە شێوازێکی سروشتی بەخێوەکرێ؟ چونکە ئێستا من ئاخیر شت کە خوێندومەتەوە باسی شیری مانگاکە کە ئێمە چەند ساڵە ئەڵێین باشە بەڵام ئێستا ئەڵێ دەرکەوتووە تۆ ئەو مانگایە ئەو ئەو حەیوانەی کە بەخێوێکی بە چی بەخێوێکی ئەو شیرەی کە تۆ بۆ سوودەی خۆی نەک سوودەکە زیانەکەی زۆرترە مەبەستم بە شێوازێکی گشتی ڕاستە ئێمە ئەڵێین میوە باشە بەڵام هەر بەڕاستی میوەکە سروشتیە ئایا ئەو هەر خودی خۆی یانی بۆیە پێت ئەڵێم ئێمە گۆڕانێکی هەندێک خۆپارێزی هەیە لە ئاستی تاکا توانی بیکەی بەس هەندێک خۆپارێزی هەیە تۆ بۆت ناکرێ ئێ فەرموو میوە بخۆ بەڵام سەیرەکەی ئەو خاکەی ئەو جوتیارە بەڕێزەش پێویستێتی میوەکە بەرهەمێنە بە پیتی نەماوە مەجبورە بە مادەی کیمیایی بەخێوی بکا خۆراکی پێ بدا بۆی میوەکە گەشە بکا ئێ تۆ ئەو میوەیە بەرهەم مەجبورە یانی میوەکە بەرهەم نایە لە کۆتاییە تۆ میوەیەگە خۆی بە حسابی خۆت تێر ڤیتامینی بەڵام هەر ئەوەی هەستی تێربوونت هەیە لەبەرئەوە ناهەقی نییە ئەوەی کە ئێمە لە جارێکی تر لە لایەک تر ئەڵێین وریابە ئەوە مەخۆ قەینا سروشتییەکێکی تر دێ ئەڵێ ئەوە خراپە چونکە نازانین ئەرێ بەڕاستی سەرچاوەکەی وایە یعنی بەخێوکردنەکەی پەروەردەکردنەکەی سروشتیە یان نا بمانەوێ نەمانەوێ هێواش هێواش وەکو وتم دەستکردی مرۆڤ یعنی سەنعاتی مرۆڤ وای کردووە کە شێوازی سروشتی ژیان کەم بێتەوە لەبەرەوە هەموو ئەو شتانەشی کە بە سروشتی ناوێ بێ ئەکرێت نیشانەی پرسیاری لەسەر بێ هەر بەڕاستی سروشتی یان نا بەڵام یەک شت بۆی ئیتر زۆر بیر نەکەین و ئەرێ ئەمە بخۆین چاکە ئەمە نەخۆین چاکە سەیری جەستەی خۆت کە من جای تریش ئەوەم باسی خۆت پزیشکی خۆت بە بزانە چی تۆ لەسەر چی ڕاهاتووی خەریکی چییە خۆی لەسەر چی پەروەردە بووی جەستەی تۆ وەکوڵە چی پێکەوێت چی پێ ناکەوێت تەواو من فێربووم بۆ نمونە بەیانیان ماست و دۆشاو بخۆم ڕەنگە کەسێک بڵێ خراپە یان ئەو شتەی تر بخۆ یان هەنگوین بخۆ من هەنگوینم پێ ناکەوێت زۆریش باش بەس من نەزانم جەستەی خۆم بیخۆم عەزێت مەدە تر تاو بیست لەوە ناکەم وەرێ بۆ باشەکەی بیخۆم یان نا بەس زانم بیخۆم عەزێت مەدە لەبەرەوە گرنگە خۆت. پزیشکی جەستەی خۆت بی پێش هەموو کەسێک. تۆ چیتە لای هەر پزیشکێک پێویستی بەوەیە کۆمەڵێ تێست و فەحساتت بۆ بکات تا جەستەی تۆ ناسێ. بەس تۆ ڕاستەوخۆ خۆت دەزانی لەسەر چی ڕاهاتووی، لەسەر ئەوە بڕۆ. لەسەر چی دروست بووی یعنی ژینگەکەی تۆ خەریکی چی لە چ ماڵێکە. ئێمە ئەڵێین ئەو خواردنە خراپە، بەڵام کەسێک ئەڵێ من 20 ساڵە ئەوا خۆم عەیب نەم ڕاهاتووە، تەواو جەستەی ئەوەی پێوتووە. تۆ بزانە جەستەی تۆ چیت پێیەکەوێت چیت پێ ناکەوێت، لەسەر ئەوە بڕۆ. ئیتر فڵانە میوە لە دەرەوەی وڵات دێ بۆ ئەو نەخۆشیە باشە و فڵانە دەرمان لەو وڵاتە ئەوە ئاخۆن بۆ ئەوە باشە و ئەمەش بۆ تۆ نابێ. زۆر باش. گرنگە خەڵک خۆی بناسێ، ژینگەکەی بناسێ، ئیتر تەواو ئاسانە چیەکەی بیکەی. دروست. کاک دادوەر باست لە بەشێکی زۆر لە هۆکارەکان کرد، پێت وا نییە زۆر دانیشتن، نەجوڵان یەکێکی دیکەیە لەوانەی کە وەرزش نەکردن بە تایبەت دانیشتن من هەتا بە ڤیدیۆی خۆم لە سۆشیال میدیای خۆمەوە زۆر باس کردووە یعنی دانیشتن ئەکرێت هۆکارەکانی مردن زۆر سەریعتر بکە یان پیربوون زۆر خێراتر بکە دانیشتن هەر ئەوە نییە کە خۆی لە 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 کێشەکانی بڕبڕ و جومگەکان ببینێتەوە ڕاستە ئەساسەن ئەوەیە چونکە جەستەی ئێمە سروشتێن بۆ دروست نەکراوە دانیشتی فیزیکیان جەستەی تۆ بۆ کراوە بڕۆیت دانیشتن شتێکی ناسروشتیە بۆ ئێمە، ئەوە ئیشی ڕۆژانەمانە ئێستا وای لێکردوین بەردەوام لەسەر کورسیەک و لەو دیوی کەوانتەرێکا بوەسین و دابنیشین. بەدەر لە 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 کێشەکانی بڕبڕەکان و جومگەکان کە زەختێکی زۆر ئەکاتە سەر بڕبڕەکانە، زەختێکی زۆر ئەکاتە سەر جومگە بە گشتی، لە هەمووی گرفتێکی گەورەتر کە ئێمە لێی بەئاگاین بەشی ناوەوەی ئەندامەکان یان بەشی هەرس، بەشی گەدە، چونکە تۆ بەردەوام ئەنوشتیتەوە یان دانیشتووی لێرە ئۆکسجینێکی پێویست وەرناگری واتە سییەکان بە باشی ناکرێتەوە، ناوپەنچک بە باشی فراوان نابێ. لێرە کە لە هەمووی گرفتەکە ئەوەیە کە تۆ ئۆکسجینێکی کەم وەرگرت واتە ڕێژەیەکی کەم ئۆکسجین بۆ خانەکان ئەچێ کە ڕێژەیەکی کەم ئۆکسجین بۆ خانەکان چوو واتە ڕێژەیەکی کەم ئۆکسجین وزە بەرهەمهێنی کە وزەت کەمتر بەرهەمێنا لاوازیەکی زۆر بێهێزی سەرێشەیەکی بەردەوام بێتاقەتی نەخۆشی و نازانی چیتە. دواتر مانەوەی خواردن بە ڕێژەیەکی زۆر، چونکە دیسان ڕیخۆڵەکان بەهۆی دانیشتنەکەوە زەختێکی زۆری لەسەرە بە ئاسانی کرداری هەرسکردن ڕوو نادا و کاتێکی زۆری پێچێ هەتا تاو هەڵمژین ڕووە داوەکەوێتە ڕیخۆڵە و ئەستورە و داوەزێ. گرفتی قەبزی، مایەسیری، چەندین گرفتی ترمان بۆ دروست دەکات. لەبەرئەوە دانیشتن ئێمە وەکو سەر وتم فیزیکیەن جەستەی ئێمە بۆ نەکراوە دابنیشین، بەس کە تۆ هەر دانیشی ڕێگە بدە بە خۆت پانزە خولەک جارێک هەستیت شێوازەکە بگۆڕیت. یاخود هیچ نەبێت مەجبور بیت بۆی کە هەستی لەسەر بێ. ئەمە زۆر جار لە شوێنی ئەبینم لە دایرەکان یان لە شوێنێک کەسەکە لەبەرەوەی هەڵنەستێ هەموو پێداویستیەکانی ڕۆژانی شوێنی ئیشەکەی لەبەر دەستیا داناوە، ئەوە زۆر غەڵەتە. من جارێکی تریش ئەوەم باس کردووە، محاولە کە ئەو پێداویستیانە لە شوێنی ئیشەکەت پێویستە بە هەر چوار دەوری خۆتا هەبێت بۆی بسوڕێیت، یان هەندێک پێداویستی هەبێت وات لێ بکە هەستیتە سەر پێ. بۆی هەموو جوڵەکان بکەی، بەس تۆ لەسەر یەک جوڵە، یەک سەر دانەواندن، یەک دانیشتن بەردەوام گرفتێکی زۆری تەندروستی بۆ تەواوی جەستە دروست ئەکات. لەبەرئەوە بیلفعل وەرزش نەکردن، جوڵان نەجوڵان پاڵنەرێکی سەرەکیە بۆ زۆربوونی دروستبوونی زۆربەی نەخۆشیەکان. چونکە هەتا حدێک یان ئێمە بەشێک لە خواردنەکان، لەشێک لە مادەکان، بەشێک لەو ژەهرانەیە چێتە جەستەمان و ئەکرێت بە سووتاندن بە جوڵە نەمێنێت بچێتە دەرەوە. لە ڕێگەی ئارەقکردنەوە بێ، لە ڕێگەی بە قوڵی هەناسە هەڵکێشانەوە بێت، ئەچێت و ژەهرە بچێت دەرەوە، بەس تۆ ژەهرەکەش وەرەگریت و جوڵەکەشت نییە. ڕاست. باش دەمێکە وتراوە خۆپاراستن لە چارەسەرکردن باشترە، بەڵام کاتێک ئێمە خۆ ناپارێزین تووشی نەخۆشییەک ئەبین. با بێینە سەر چارەسەرکردنەکان. دروستە ئەم چارەسەرکردنەش بگەڕێینەوە بۆ چارەسەرێکی سروشتی یان بۆ چارەسەرێکی کیمیایی بەڕاست هەتا ئەتوانین یانی مناڵین ئەم بابەتی دەرمان و کیمیایی کە هەیە ئێستا دەرمانە کیمیایە زەڕبی سفر و بیخێنەوە بێگومان نا بەڵام هەندێک نەخۆشی هەندێک بابەت دێ لەوانەیە بە چارەسەرێکی سروشتی بەڵێ بە چەند ڕۆژێکی درێژتر چاک ببیتەوە پەنا نەبی بۆ دەرمانی کیمیایی ئێو یانی وەکو پسپۆڕێک لە بوارەکە تا چەند ئەوەن یەکەم جار دەست ببرێ بۆ چارەسەر سروشتیەکان. بە دڵنیاییەوە. ئەسڵەن ئێمە شتێک هەیە، میکانیزمێک هەیە لەشی ئێمە خۆی پێ وترێت دووبارە نوێبوونەوەی خانە. باشە هەتا پێش ئەوەی جوابی تۆ بدەمەوە یانی ئێستا زۆربەی زۆری زانایان خەریکیەوە شتێک نییە بە ناوی ئەم هەموو نەخۆشیە، هەموو یەک نەخۆشیە بەڵام بە ناوی جیاواز جیاواز. لە ئەساسا تێکچوونی خانەیە. خانەکان تێکەچێ بەهۆی زەختیەوە بەهۆی ژەهراوی بوونەوە یان بەهۆی وەرنەگرتنی ئەو خواردنانەوە بێ کە پێویستیانە تێکەچێ نەخۆشیەک دروست دەبێت. چونکە زانین هەموو لەشەی ئێمە لە کۆمەڵێک کۆئەندام پێکهاتووە، کۆئەندام لە ئەندام پێکهاتووە، ئەندام لە شانەکان و شانەش لە خانە. دواجار کە خانە تێکەچێ یەک یەک بەدوای یەکا هەر یەک لەو ئەندامانە یا کۆئەندامێک بە تەواوەتی تێکەدا. شتێک هەیە پێی وترێ نوێبوونەوەی خانە، ئەکرێ ئەم خانەیە خۆی نوێ بکاتەوە بەبێ ئەوەی هیچ شتێک بکەی. ئەم خانەیە تێکەچێ ڕەنگە خۆی نوێ بکاتەوە تەنها پێویستی بەوەیە چی؟ ئەو خۆراک و کانزایانەی کە پێویستە وەریگریت. دوورکەویتەوە لە ژەهراوی بوون یا لەو خواردنانەی کە پێویستت نیە ئەمە شێوازێکی سروشتیە بۆ زۆربەی زۆری نەخۆشیەکان ڕاستە تۆ توانیت تەنها لە ڕێگەی خۆتەوە بەبێ بەکارهێنانی هیچ شتێک تەنها هەوڵبدەی ئەو خواردنانەی کە جەستە پێویستێتی وەکو پڕۆتین و ڤیتامین و ترشە ئەمین و ئەمینۆ ئەسید و بابەتەکان و لەگەڵیا ئۆکسجینێکی پاک ڕێگە بدا بە نوێبوونەوەی خانە و نەمانی نەخۆشیەکە ئەمە شێوازێکی زۆر سروشتی و سەرەتای هەموو کەس دەتوانێت ئەمە بکات پاشان ئێمە ئەزانین لەگەڵ دروستبوونی مرۆڤ ئەکرێ نەخۆشی هەبوو بێت بەڵام پزیشک نەبوو دەرمانیش نەبووە و چاشکیش بوونەتەوە حتا لەم ساڵانەیە تا پێشووی ئێمەش ینی باب و نەنک و باپیری ئێمە چەندین نەخۆشیان چارەسەر کردووە بەبێ دەرمانیش گرنگە بۆ هەموو نەخۆشیەک سەرەتا ینی بێگومانە بزانین نەخۆشیەکە چییە ئەمە هەندێک نەخۆشی هەیە ڕاستەوخۆ گرنگە ئەوە پزیشک و خەسەخانە و بابەتی کیمیایی تەتاخلی کافە بەڵام گرنگە بزانین نەخۆشیەکە چییە لە سەرەتایە پەنا بەیتە بە چارەسەری سروشتی، جا چارەسەرە سروشتیەکە بە شێوەی herbal ئەعشاب دەرمان بێ ئەوەی کە پێوترێت دەرمانی گیایی یان فیزیکەکە بێ ئەوەی کە ئێمە ئیشی ڕاهێنانەکە ئەکەین. گرنگترین شت لە بەشی چارەسەری سروشتی وەکو ئێمە ئەوەیە کە بۆیە زۆر بە نەخۆشەکان ئەڵێین زۆر جار نەخۆشەکە دێ پێویستی بە نەشتەرگەری یەک مەحاوەلە ئەکەین ئەڵێین ئەگەر توانیمان چارەسەر بکەین ئەو کاتە ئاخیر مەحاوەلە باشە خۆ گەر چاکیشی نەکەین گرنگی چارەسەری سروشتی ئەوەیە خراپ نابێ. بەدەر وەکو یعنی جیاواز لە مادە کیمیاکان یعنی ئێمە زانین هەموومان ئەوازای ئەم دەرمانە کیمیانە نەخۆشیەکت لێ ئەکاتەوە بەڵام دوانی تر تووشەکە ڕاستە مزاعەفات ئەمە شتێکی عالەمی هەموو سای هەموو دەرمانێک side effect ی خۆی هەیە مزاعەفاتی خۆی هەیە لەبەرەوە بە شێوازە سروشتەکە هەمیشە محاولەیە بکەن لە شێوازی سروشتی بە شێوازی خواردنی تەبیعی بە شێوازی ئەوەی کە لە ڕێگەی فیزیکیەوە خۆت چارەسەر بکەی نەبوو کاتە وەی کاک دادوەر زۆر جار وازهێنان لە هەندێک بابەت دەبێتە مایەی ئەوەی کە کەمترین نەخۆشی تووشی ئەو کەسە بێت، لەوانە گەنجێک هەیە بەردەوام لە کافتریایە، نێرگەلە کێشێ یان ئەم vape و جگەرە یاخود کەسێک هەیە بەردەوام fast food و خواردنی دەرەوە خوا ئەمانە بۆ خۆی ئەم کەسە ئەنجامی نەدات دەبێتەوە کە کەمترین نەخۆشی توش ببێت. بە نسبەت خۆراکەوە وەڵای وزە ئەم بەیانیە و پێش ئەوەی بم بۆ ئێرە شتێکمان خوێندەوە کە باسی لێکۆڵینەوەیەکێک لە خواردنی سیستەمی خۆراکی ئەمەریکی کە بە ڕێژەیەکی زۆر کاری لەسەر گۆڕینی جینەکانیان کردووە بە جۆرێک کە ئەم خواردنانە ئەم خۆراکانە ئەم کوحولیانە ئەم smoking انە بە عام کارەگاتە سەر ئەو جینانەی کە بەرهەمی داهاتوو نەوەی داهاتوومان ئێستا ئەکرێ بڵێین زۆر سەلامەترین لەبەرئەوەی بێگومان خۆراک یەکێکە لەوانەی کە کاریگەریەکی زۆر ئەکاتە سەر گۆڕانی خانە و جینەکانی تۆ زۆر زۆر بمانەوێ یاخود نەمانەوێ و ڕەنگە لێشی دەرنەچین ئێمەش بەشدار بین وەکو ئەوان یانی هەر هەر شوێنێکی تر لەم شتانی تێناوە باسی کرد بەشدارین بێگومان دوورکەوتنەوە لێیان یان یەکێکی تر بە بۆی جوان بچینە ناو بابەتەکەوە ئێستا یەکێک لەو چارەسەرانە با لە بیرم نەچێ کە لەناو ئەم هەموو ینی ژاوەژاوی پیسیەوە لە ئەم هەموو جەنگەڵە خواردنای گرنگترین چارەسەرەوەیە کە خۆ برسی کردن یان بە واتایەکی تر ڕۆژوو بوون بە ڕۆژوو بوون چونکە بەدەر لەوەی کە من نامەوێت جارێ ئەوە بابەتەکە زۆر بۆ بڕوا بە ڕۆژوو گرتن یعنی یەکێکە برسی بوون یەکێکە لەو ڕێگانی کە زۆرترین چارەسەری دژە هەوکردنی پێکرێت یعنی دژە هەوکردنێکی زۆر زۆر باشە هەوکردن لە شوێنێکی جەستە هەبێت لەبەرەوەی تۆ خۆراکەکە خۆراکێکی خراپ چونکە ئەو خۆراکە خراپانە ئەو کالۆری بەرزانە ئەو دەستکاری کراوانە گۆڕان خواردنە گۆڕاوانە یعنی یارمەتی وروژانێکی زۆری هەوکردنەدا لە هەر شوێنێکە بێت و هەوکردنە زیاد دەکات موشکیلە زۆرت بۆ دروست ئەکات وەکو وتم جا ئەو بابەتەکانی مانەوەی خۆراک و شێرپەنجە و چی چی ئەوانە لێگەڕێ لەبەرە دوور کەوتنەوە لێیان یا خۆ برسی کردن یان هیچ نەبێ ئەو کاتە بخۆی کە زۆر برسیتە نەهێڵی زۆریش تێر بی چونکە من جاری تریش ئەوەم وتووە تۆ خۆراکەکەت تەندروست نییە هەواکەت پاک نییە ناش جوڵێی بەیانی خواردنە خۆی ڕەنگە هەر تەندروست نەبێت نیوەڕۆ عەینە شت ئێوارە هەر عەینە شت بەردەوام ژەهر لە دوای ژەهر تۆ ئەکەیتە ناو جەستەتەوە ناهێڵی جەستەت ئیسراحەتێک وەربگرێ پەلاماری ئەم ژەهرانە بدات خۆ ئەگەر خواردنەکەشت ناتەندروست بێ بەڵام لەبەرئەوەی کەمە خۆی ئەکرێت بەرگری جەستەی تۆ فریا ئەوە بکەی ئەوە لەناوبەرێ ئەوە دەربکا بەس تۆ ڕێگە نەدەی ئەوە دەربکا و دوای ئەوە دیسان شتێکی تر بێنی بەسەریا بێگومان هەر زوو لەبەرئەوە بە قسەی من نا بە ئیعترافی من نا بە ئیعترافی زۆربەی توێژینەوەکان لەسەر ئەم ستایلەی ئێستا بڕۆین ڕەنگە 20 ساڵی داهاتوو بە ڕێژەیەک کە ئیتر ئەبێ بگەڕێ بۆ کەسی تەندروست. کاک دادوەر تا چەند چارەسەری سروشتی بە تایبەت فیزیکیەکەی بۆ نمونە گەر ئێمە با بابەتی فەقەرات و مل و ئەژنۆکان و جومگەکان وەرگین تا چەند گرنگە کاتێک توش بووین بچین بۆ چارەسەری سروشتی یان نا یعنی ئەشکرێ پێش ئەوەی ئینسان تووشی هەر گرفتێکی تەندروستی بێ. چارەسەری سروشتی بە تایبەت لە بواری فیزیکیا وەربگرێ بچێتە ئەو شوێنانەی کە چارەسەری سروشتیەکەن ئەمە گرنگە بەڕاست؟ زۆریش چونکە ئێمە یەک مشکیلە هەیە مرۆڤ یەک کێشەی هەیە تا ئازارەکە نەبێت وازانێ نەخۆش نییە و کە ئازارەکەشی نەما وازانە چاک بۆتەوە ئەمە گرفتە چونکە ئێمە وتم تێکچوونی خانە سەرەتای دروستبوونی نەخۆشیەکەیە دەستی کردووە بە تێکچوون بەس تۆ نیشانەت نییە کاتێک گاتە شانە و ئەندامەکان و کاتە نیشانەکان دەست پێکە و کاتێکیش ئازار نەما ماناوە نیە کۆتایی پێ هاتوو تۆ پێویستە لەسەری بەردەوامی ڕاهێنان چارەسەری سروشتی مانای ئەوە نیە تۆ هەر کاتێ ئازارت هەبوو ئەو کاتە فریا بکەویت. گرنگە پێشەوە خۆتی بۆ ئامادە بکەی. بۆچی هەتا حاڵەتێکی کتوپڕ ڕوو بدات ئەنجا بڵێی لەپڕ دەستم مایە ئەو شتە یان ئەوەم هەڵگرتەوە بێ وام لێ بەس تۆ پێشتر خۆت ئامادەکە. ماسولکەیەکی پتەوت هەبێ، جەستەیەکی ئامادەکراوت هەبێ بۆ هەموو حاڵەتێکی کتوپڕ، ئەو کاتە ڕەنگە پێویستیش ناکات سەردانی چارەسەری سروشتی بکەی. بەڵام بە نیسبەت ئەوەی کە تۆ ئازارەکەت هەیە جا کێشەی تریش هەیە لەوم لەبیر نەچێ یانی ئەوانەی کە سەردانی سەنتەرەکان ئەکەن یان چارەسەری سروشتی ئەکەن دوای کە ئازارەکان نەما ئیتر تەواو واز ئەهێنێ ئەوەش خۆی گرفتە مانای ئەوە نیە تۆ باش بووی تۆ ئازارەکەت کەم کردەوە گرینگە بەردەوامی لەسەر ڕاهێنانەکان گرینگە بەردەوامی لەو شێوازە فیزیکەی کە ماسولکەکان بەردەوام چۆن تۆ پێویستت بە خواردنەوەش پێویستیان بەوەیە بجوڵێن ئەو وزەیە سەرف کەن و بەهێز بن هەمیشە لە ئامادەکاریا بە چ پێشەوە و دوای تەواوبوونیشی یعنی پێشەوەی تووشی ئازار بیت ئامادەکاری بکە کە ئازاریشت نەما مانای ئەوە نیە واز بێنیت. شتێکی سروشتیە شەرت نیە تۆ هەمیشە پێویستت بە دکتۆر بێ و سەردانی سەنتەرەکان بکەی. هەر لە لایەن خۆتەوە لە ماڵەکەی خۆت لە چوزانم لە شوێنێکا لە دەرەوە لە کەشێکی بەیانیانە زۆر ئاسایە شتێکی ڕۆتینی و ئاسان سوودێکی زۆر. کاک دادوەر کۆی بابەتەکەمان ڕوومان لە کەسانی گەورە بوو بۆ زۆربوونی هۆکاری نەخۆشیەکان بۆ مناڵان چی وەک ئەوەی کە بەڕێزتان شارەزای هەندێک لە نەخۆشی لە مناڵان. وەڵاهی بە نیسبەت مناڵەوە بیلفعل یانی ئەوە زۆر گرنگە من بەس بە حاڵی خۆم سەیر کەم لەوانەیە حەوت ساڵ بێ هەشت ساڵ پێش ئێستا بە دوای نەخۆشیەکە گەڕام نەخۆشیەکی جینی بوو زۆر کەم بوو یانی کەسێک ئەیوت دانەیەکم بیستووە یەکێک ئەیوت هەیە نییە بەس ئێستا بەس بە حاڵی خۆم ئێستا لەم 2020 ڕەنگە پێنج شەش کەیسی وام هەبێت یانی زۆربوونی هۆکارەکانی نەخۆشی لە مناڵانیشا بە هەمان شێوە ڕەنگە هەر بڵێم بەشێکی زۆری ئەو باجە بێ کە دایک و باوکەکان ئاگایان لە ژیان نییە و بەردەوامن لەم ژینگە لەم خواراکە لەو ئاو و هەوایە و دواجار تۆ جینەکە دەگۆڕە شەرتیش نییە لە پێشەوە لە بۆ ماوەیە بێت ڕەنگە لە تۆیا ئەم بازدانە ڕووی دابێ ئەم جینە گۆڕاوی بێتە هۆی ئەوەی هۆکاری ئەوەی مناڵە بە شێوازێکی تەندروست نەبێت زۆرە هۆکارەکان یاخود بڵێم نەخۆشیەکان بەڵام ئەوەی کە باوە ئێستا نەخۆشیە بۆ ماوەیەکان زۆر زۆر بووە لە مناڵە یعنی گۆڕینی جینەکان mutation کە جینەکە گۆڕێت نەخۆشیێکی جیاواز دروست هەبێ ئەمە زۆرە و نەخۆشیەکانی بابەتەکانی تری کە پێیان وترێ شەلە دەماغ و پوکانەوەی مێشک و دواکەوتنی گەشە و بابەتەکانش ئەوانە ئەکرێت ناڵم زیادی کردو بەڵام ئەویش بە ڕێژەی خۆی هەیە هۆکارەکانیشان جارێکی ترێ گەڕێنە سەر ژینگەکە با من ئەمجارە بە شێوازێکی تر باسی کەم گرنگە دایک و باوک کاتێک بیر لەواکەن و مناڵێکیان هەبێ لایەنی کەم سێ مانگ پێشەوە چوار مانگ پێشەوە هەردووکیان لە ناو پرۆسەیەکی تەندروست و چارەسەرا بن لە ئێستا ژینگەکەی ئەوە نیە تۆ هەر وا بیکەیتەوە بڵێی کێشە نییە چونکە هەرچەند خۆشبەختانە ئێستا دایکان پێشەوە سەردانی پزیشکی ژنان و مناڵ بوون یان مناڵان ئەکەن و هەندێک مادە و توخم و کانزایان بۆ نووسرێت کە بەردەوام بن لە خواردنی بەڵام باوکەکەش بە ڕێژەیەکی پێویست گرنگە سێ چوار مانگێک پێشەوە بێ ئامادەکاری بکات دوورکەوێتەوە لە خواردنە وەک وتمان ئامادەکرد و گۆڕاوەکان دوورکەوێتەوە لە ژینگەیەکی قەڵەباڵغ دوورکەوێتەوە لەو کحول و ڤەیپ و دووکەڵانە بە شێوازێکی تەندروست ڕێچکەیە بگری بۆی هیچ نەبێت لە ماوەیەکی کاتیە بتوانیت خانەیەکی تەندروست لە جەستەی خۆتا بەرهەم بێنی بۆی ئەگەری نەتیجەی باشبوونی نەوەی داهاتوو زیاتر بێت هەرچەند ئەمە مانای ئەوە نیە 100% تۆ ڕێگری بکەیت چونکە ڕۆژانە شتی جیاواز دەبینین و یانی هۆکارەکەشی ئەنناونە نازانی لە دایک و باوکەکە پرسی ئەم نیشانە ئەوە ئەو ئەڵێ هیچی نییە بەڵام لە کۆتایی دیارە شتێک هێشتا نەگەیشتۆتە ئێمە لەبەر چەند خۆپارێزی بکەن چ باوکەکە چ دایکەکە ئەگەری هەیە ئەنجامێکی باشتری هەبێت بەڵام بەداخەوە ئێستا لەم هەموو خواردنە خراپەیە لەم وێنە یانی تیشکەکان تیشکی ئێکس و بابەتەکانی تر لەیزەریەکان کە ئەمەش ئەگرێت کاریگەریی زۆر لەسەر گۆڕینی خانەکان هەبێت لەبەرەوە بە شێوازێکی گشتی بۆی زۆر درێژەی پێ نەدەین دایک و باوک پێشەوەی کاتێک بڕیارە دەن مناڵ هەبێت سێ مانگێک بە لایەنی کەمەوە پێش دەستپێکردن، پێش ئەوەی جووتبوون ڕووبدات، هەم پیاوەکە هەم ئافرەتەکە لە پرۆسەیەکی چارەسەرکردنا بن، لە پرۆسەیەکی تەندروستا بن. ئەمە ڕێگەیەکی ئاسانە، ئەکرێ بڵێین بەشێکی زۆر یاخود هیچ نەبێت نیسبەی نەجاحی مناڵەکە بە شێوازێکی تەندروست زیاتر ئەکا. ئەمە مەبەست ئەوەیە بڵێیت لەشی ئەو دایک و باوکە لەو ژەهرانەی کە تیایەتی بەهۆی خۆراکەوە پاک ببێتەوە بۆی کە دواجار ئەم مناڵە لە لەم دایک و باوکە دروستە بێ دەردێڵێ لە توخماتێکی دروست دروست ببێ و تەندروست بێ نەکو هەڵگری کۆمەڵک نەخۆشی بێ کاک دادوەر ئەو نەخۆشی کە خەڵک زۆر لێی ئەترسیان زۆر پێوی گیرۆ دێ شێرپەنجەیە. شێرپەنجە جەنابت زۆر باسی خانەت کرد ئۆکسجین و وزە و خانە و ئانە خۆت دەزانی شێرپەنجە بەشێکی زۆریان لەوەیە کە خانەکان تێگەشکێنیان بە جۆرە لە جۆرەکان گۆڕانکاریکی بەسەرای ئەم خانەیە بێتە خانەیەکی شێرپەنجەی و وردە و دەزیاد دەکات تا چەند بۆی کە ئەم نەخۆشیە کە ئێستا لەوانەیە لە درگای زۆرێک لە ماڵەکانا وەستابێ بۆی نەیەتە ژوورەوە بۆی لێی نەترسین گرنگە ئەو بابەتانەی باست کرد پەیڕەویان هەموو ئەو بکەین. نەخۆشیە autoimmune disease یان پێڵێن شێرپەنجە بێ جا ڕۆما چوزام شەکرە هەموو بابەتەکانی تر گرنگە یعنی مستحیلە تۆ تووشی شێرپەنجە بی خانەت تێک نەچێ دروستە مستحیلە هەر خانەکەی خۆتە مایتۆکۆندریا بە باشی ئیش ناکا تێگەچێ و تە وردە وردە خەبێ بە خانەی شێرپەنجەی و زیاد دەکات من ئەوە ڤیدیۆیشم حەزر بەشتە بڵاوم نەکردووە لەسەرەوە دوورکەوتنەوە لە شێرپەنجە هەچەنە زۆر پزیشک و توێژینەوە هەیەڵن شتێک نییەوە بێ زۆر ئاسانە بەڵام بە سەرەتاوە فریای خۆت بکەوی بیلفعل هەر ئەوەیە سەرەتایەکە بەس تەندروستی خانەکە بپارێزی تۆ تەندروستی چۆن خۆ دەپارێزی یعنی خانە بەچی تێگەچێ یەکەم ژەهراوی بوون ژەهراوی بوون، جا ئەوتر وەکو وتمان ژەهر لە دەرەوە بێت وەکو هەوا، وەکو خۆراکەکان، وەکو ئاو و تەنانەت وەکو هەندێک مادەی کیمیایی یان لە ناو ڕێژەی زۆری هەندێک لە خۆر ڤیتامینەکان یان هەر لە کانزاکان ئەکرێت ژەهر دروست بکات. ژەهراوی بوون گرنگترین خاڵە کە لێی دوور بکەویتەوە پارێزگاری لێ بکەیت بۆ ئەوەی خانەکانت تێک نەچێت. دوو، ئەوەی کە ئێستا ئێمە زۆر لێی بێ ئاگاین، وەرنەگرتنی ئەو ڤیتامین و کانزای کە لە سەرەتاوە باسم کرد پێویستیەتی خانە کە وەری نەگرت بێگومان ئەبێتە هۆی تێکچوونی خانەکە. کەواتە جا بۆچی ئێمە وەرناگرین؟ یانی ئێستا لە سەرەتاوە باسی خواردنەکەمان کرد ئەوە ئەگەڕێنەوە سەر ئەوە ئێمە خواردنەکان ئەخۆین میوەکان ئەخۆین لەبەرئەوەی پێمان وایە ئەو ڤیتامینانەی کە جەستەمان پێیەتی وەری گرتووە بەس تۆ بەس تێر بووی ئەو ڤیتامینە لە بەداخەوە کە ئێستا ئەڵێن زۆربەی زۆری خۆراکان گۆڕاوە دەست ناکەوێت لەبەرئەوە دابینکردنی ببورە دابینکردنی وزە، دابینکردنی خۆراک، ڤیتامینەکان، پڕۆتینەکان، ترشە ئەمینی و چەورییەکان بە شێوازێکی سروشت بۆ خانە، زۆر بە باشی ڕێگە بە خانە دە ئیشەکانی خۆی بکا و دوورکەوێتەوە لە تێکچوون. لەگەڵیا دوورکەوتنەوە لە ژەهراوی بوون، کە ئەو بابەتێکی زۆرە، ئیشەڵا لە بابەتێکی ترا ئێوەش یان خۆتان یان منیش هەر باسی ئەکەینەوە. ئەم دوو خاڵە جێبەجێ بکە، خانەیەکی تەندروستت هەبێت، جەستەیەکی تەندروستت هەیە. دابینکردنی خۆراک و پێداویستییەکانی لەشت پێویستیەتی بە شێوازێکی سروشتی، دوورکەوتنەوە لە ژەهراوی بوون و لەو مادە دروستکراوانە لە بیرمان نەچێت یعنی خواردنە پرۆسێس کراوەکان بە تایبەتی شەکری سپی و ئاردی سپی یەکێکە لە گەورەترین ڕێگاکانی تێکچوونی خانە چونکە شەکر بە تایبەت شەکری سپی و فرەکتۆزیش لە دوایە ئەسڵەن ئێمە یعنی گلوکۆزمان پێویستە خانەکان وەرێگروی کەم بە وزە بەڵام فرەکتۆز کە ڕاستەوخۆ چێتە سەر جگەر و ئەبێتە هۆی دروستبوونی چەوری و دواتر تێکچوونی خانەکان یەکێکە لە گەورەترین ڕێگاکانی تێکچوونی خانە. لەبەرئەوە کەمکردنەوەی شەکر و شیرینی ئەکرێت یارمەتیدەرێکی زۆر باش بێت بۆ چاکبوونەوەی خانەکە و بەهەمان شێوە ئاردی سپی و خواردنەکانی تریش کەمکردنەوەیان ڕێگەیەکی خۆشکەرە بۆ ئەوەی خانەکانت تەندروست بمێننەوە. زۆر باشە کاک دادوەر بە کورتی زۆر بە کورتی ڕێنمایی چیە لای تۆ ئەگەر بۆ بینەرانی باس کەی کە ئەگەر هیچ نا کەمتر تووشی نەخۆشیەکان بین گرنگترین ڕێنمایانە چین؟ لە کۆتایی ئەوە ئەڵێم دووبارە ئەچمەوە سەر ئەو قسەی کە ئەڵێ شتێک نییە بە ناوی ئەو هەموو نەخۆشیەوە. یەک هۆکارە، یەک نەخۆشیە بە دوو ڕێگای جیاواز. هەموو ئەو نەخۆشیانە، بەشێکی زۆری با نەڵێین 100% بە مطلقی نییە، خۆپارێزی و خواردنی تەندروست. گرنگە بزانیت تۆ وەکو جەستەی خۆت لەسەر چی ڕاهاتووی. دوو، خانەکان و جەستەی تۆ پێویستیان بە چییە؟ ئەو ڤیتامین و کانزا و خۆراک و ترشە ئەمین و ئەمینۆسیدانەی پێویستە بەکاریان بێنین لەگەڵیا ئۆکسجینێکی پاک پاشان وەرزش کردن ئەم شێوازە سروشتی خۆت بەڵام تۆ بە من مەڵێ چی بخۆم یان من تۆ چیە خۆی بۆ مژە خۆم تۆ سەری خۆت جەستەی خۆت بکە تۆ خۆت بناسە ئەوەی خۆت بەکاربێنە چەندیش بتەوێت چەند بتوانیت چەند ڕێگری بکەیت لە ژەهراوی بوون بە مانایەکی گشتی چکە ناشتوانی بە مەتڵەقی ناتوانانی چکە ئەگەر ئێستا باسی بکەین زۆر شت هەیە لە ماڵەکەمانە هەمووی ژەهراویە و ناشتوانی لێی دەرچی لێی دوور بکەویتەوە لێی دوور بکەویتەوە لە ژەهراوی بوون جا ئەوەی ئەساسەکان گرنگەکان لە هەوای پیس لە دوکەڵ و جگەرەکان لە کحول لە بەشێکی زۆری ئەو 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 بۆن و فەوزا و دووکەڵانی کە ڕۆژانە ئەبینی تووشەبی دوورکەوتنەوە لەوان وەرزشێکی کردنی باش، پێداویستیەکانی خانە دابین بکە، تەندروستیەکی باشتر. زۆر سپاست دەکەین بەڕێز کاک دادوەر سەروەت چارەسەرکاری سروشتی. زۆر سپاس بۆ سپاس بۆ ڕێنمایەکان. سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێت.